دەمەوێت بۆوە دەست پێ بکەم، دەمەوێت جیاوازیم بۆ بکەی لە نێوان ڕۆژنامەنووسی و ڕاگەیاندنکاری. ئایا هەر کەسێک ڕاگەیاندنکار بێ ڕۆژنامەنووسە یاخود کێ ڕاگەیاندنکارە بەڕاستی؟ ئەگەر ئێستا تەمەشا بکەین هەر کەس لە جێی خۆی بە مۆبایلەکەی خۆی بوویتە ڕۆژنامەنووس، بوویتە ڕاگەیاندنکار. ئەو بابەتە چۆنە ئەگەر ئێوە بۆمان ڕوون بکەنەوە؟ یانی لەو ئیمتحان لەو پرسیارانە ترکی تێدا نییە؟ وەڵاهی ئازادی مامۆستا تو جوابمان دەدەیەوە. دەزانی چییە؟ بەڵێ. ئەمن هەندێ شت ئەو بارودۆخەی کە ئێستا دەیبینم ئیمە ڕێشکاوانە قسان دەکەم و نەبی برێ نە ڕابردووم و نە تەمەنیشم بواری وەم نادا مجاملەیەکی درۆ لەگە کەس بکەم مەبەستم یانی ئەوەی کە ئیمانم بڕوام پێیەتی دەیڵێم ئەو بارودۆخەی کە ئێمە تێیداین حەقەتەن وا شێواوە وا شلەژاوە بە شێوازێک تۆ نازانی سپی چیە و ڕەش چیە وا تێکەڵاو بۆ بە شێوەیەکانی بواری ڕۆژنامەنووسی وەکو زۆر بوارەکانی کە بە شێوازێک دەشێوێندرێ یان شێواوە کە لەسەر هیچ بنایەکی زانستی نەبووە. جاران کە پێ بە یەکێک کە دەیانگۆ ڕۆژنامەنووس، ڕۆژنامەنووس بوو دەبایە مەلەکەی یانی وەکو دەڵێ نووسین و خوێندنەوەیکی زۆر چاکی هەبایە، باکگراوندێکی لە زانیاری باشی هەبایە و یەکێک بایە بیزانیبایە فەرقی چاک و خراپ چییە. وەکو ئێستا پێشنیارم بۆ کردیت و بۆگراوند لەسەر من نەبی چۆن مقابەلەی من دەکەی؟ من لە خۆم زۆر جار کە بە هەندێک شت تەماشا دەکەم لە تەلەفزیۆنەکان ئەو وەختانەی کە کاتم هەبی خوداوە چی لە شەرم لە خۆم دەکەم لە چی شەرم لە خۆم دەکەم خەڵکێکت هینایە چەند ڕۆژی سیاست نەکردی و ناو لێ نایە شرۆفەکار محلل محللی چی؟ لەسەر ترامپ قسام دەکا تۆ چ جوانی جارێ جارێ ترامپ هەموو چار ڕۆژە هاتووە چ لە ترامپ دەگەی تۆ لە وڵاتەکەی خۆت ناگەی جارێ مەسەلەن بۆ نمونە یان ئەو نامەی بەڕێز عەبدوڵا ئۆجەلان کە لەو ڕۆژانە بڵاوی کردەوە هەندێ ڕا بۆچی سەیری سەیرم دیدی کاکی خۆم تۆ نە بارودۆخی عەبدوڵا ئۆجەلانت هەیە نە بارودۆخی پەکەکەشت هەیە نە بارودۆخی ڕۆژهەڵاتی ناوەڕاست نەخوندیتەوە کە تورکیا خەریکی چیە و سوریا چی بەسەر هاتێ و ئەمریکا چی دەوێ ئەمانە نەخێر دەیداتە بەرێ و دەست بە قسە دەکا و وا وا و بە چەپ و بە ڕاست قسە دەوە دەکا قسە بڵاو دەکاتەوە بەڕێی من ئەمە نەدەبایە دەزگاکانی ڕاگەیاندن کە بەرام بەداخەوە بە شێوازێک ملیان داتە بەر بە شێوازێک کە دەتوانم بڵێم شتەکان ناشرین کردووە. دەزگایەکی ڕاگەیاندنی زۆری هەیە و پێویستیان بە چ هەیە بە بەرنامە هەیە و پێویستیان بە شرۆفەکار هەیە و پێویستیان بە چ هەیە و بە چ هەیە و بە چ هەیە ئەمانە وەکو دەڵێ زۆر بۆ بۆربۆیەکەیە یعنی وەکو دەڵێ زۆر بۆ بۆر بووە بە شێوازێک وای لێ هاتووە کە هەندێ جار ئینسان تاقەتی نامینێکەوە کە باسی حتا تەماشایان دێ تەلەڤزیۆناتی خۆمان بکەین یعنی بە کوردی ئەمە جیاوازیەکەی کە دەگەرێتەوە بۆچی مەسەلەی ڕاگەیەنکار و نازانم ڕۆژنامەنووس خۆی دەبی ڕۆژنامەنووس ڕاگەیانکار بێ شەر نییە بەڵام هەموو ڕاگەیانکارێک ڕۆژنامەنووس بێ ڕاگەیانکار مەسەلەن موزیعێکە بەرنمەیەک تەقدیم دەکا شتێک دەکا یعنی ڕۆژنامەنووس فەرقی ڕۆژنامەنووس دەبی نووسەرێکی باش بی دەبی مەسەلەن زانیارێکی باشی هەبی دەبی وەکو دەێ پاشخانێکی باشی هەبی یعنی فرقێکی زۆری هەیە لە مابینی ئەو دوو دەستەواژەیە کە باسی لێوە دەکەن.